بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئازیزان و خۆشەویستان، لە بابەتی ئەمڕۆیا بە پشتیوانی پەروەردگار باسێکی ئاخر خێری ئەکەین. کە باسی ئاخر خێری و عاقیبەت خێری ئەکرێ، هەموومان مێشکمان بۆ پیاوێکی پیری پەککەوتەی بەساڵاچوو ئەچێ کە لە گوێی قەبرە لەرزێ و وامان داناوە کە بمرێ حسابی ئەوەشمان بۆ کردووە کە ئەبێت ئەم پیاوە مەسیری ئینشاڵا خێرە بێ و دەرەنجامەکەی بەخێر کۆتاییەت. باسی ئەوە ناکەین. باسی مستەقبەلی مناڵێکەکەین کە هەمومان لە خەمیاین بۆ ئەوەی کە بڵین وەڵام مناڵەکەمان پاشەڕۆژی حەچیەکەکەین بۆ مناڵ هەر لە بیدایەتەوە لە ڕەوزەکەیەوە هەتاوەکو پیرە بێت هەر ئەڵین کوڕم ئەمە بۆ مستەقبەلە باش ئەمە بۆ داهاتوت باش. عەلی تەنتاوی قسەیەکی جوانی هەیە فەرمێ کاتێک کە مناڵ بووم خستمیانە ئیبتیدائی وتم بۆچی بخوێنم وتیان بۆ مستەقبەل باش دوای چوومە متەوەستە و سانەوی وتیان بۆ مستەقبەل زۆر باش دوایی کولیە و بەکلاریۆسم تەواو کرد وتیان بۆ مستەقبەل زۆر چاکە دوای کە تەواو بووم وتیان بۆ خۆ دامەزرێ لە شوێنێکە ئەمە بۆ مستەقبەل زۆر باش دوای ژن بێنە و مناڵ خەرەوە بۆ مستەقبەلەکە و زۆر باشە ئەلێ ئێستا تەمەنم 77 ساڵە هێشتا بۆ مستەقبەلە نەگەیشتم نازانم لە شوا بوو و لە شوا ئەیگەمێ ئاها ئەم قسەیە زۆر دقیقە هەر کاتێ مستەقبل کە پێی گەیشتیت ئەبێ بە حاضر حاضر تێپەڕێ بێ بە ماڵی واتە بێ بە ڕابردوو تۆ مناڵی لە ئێستەوە وا پەروەردە ئەکەی بۆ مستەقبەل مستەقبەل مەفروزە ئەم مناڵە لە مێشکیا وا بچەسپێنی کە مستەقبەل دوو شتە اللهم إني أسألك رضاك والجنة وأعوذ بك من سخطك والنار خی گەورە من داوای ڕەزامەندی تۆ ئەکەم داوای بەهشتە لێکم ئەم دوانە مستەقبەلی هەموو ئینسانێک ئەمە عاقیبەت خێری هەموو ئینسانێک. بۆیە مەفروزە ئینسان مناڵەکەی وا ڕابێنێ، وا پەروەردەی کا هەر لە بیدایەتەوە چۆن لەسەر خێر ڕایبێنێ، ئاخر خێر بێ و هەر دەسی لە خێرا بێ و بەردەوام بێ لەم خێرە. بۆ؟ چونکە مناڵ یەکێکە لەو سەدەقە جاریانەی ئینسان، هی پیاو، هی دایک، هی باوک، بۆ ئەوەی کە کە پێ ئەگات ئەمە هەموو ئەوەی کە مناڵەکەی ئەیکا و لە دوای ئەو بەجێ ئەمێنێ ئەچێتە قەبری دایک و باوکەکەوە. بۆیە مەفروزە ئەم مناڵە وا پەروەردە بکەیت کە دوای خۆت بێخەم بمریت. هەرچیەک ئەکەیت ئەگەر بۆ مناڵێکی خراپت بەجێ هێشت بە موفلیسی لە دنیا دەرچوویت بە دەستی بەتاڵ و لە قیامەتیشا پرسیاری هەموو ماڵەکەت لێ ئەکرێ چۆنت پەیا کرد کە لە دەستا نەماوە و لە چیا بەخشیت کە دڵە نەهاتووە و ئێستا مناڵەکە و چۆن ئەی بەخشێت تۆ لەو سەر لەسەری محاسبی چکە دوو جار محاسبیت لەوەی کە منداڵەکەت جوان پەروەردە نەکردووە و پارەیەکت نەخستووەتە بەردەسی کە بزانێت چۆن بەکاری دێنێتەوە جارێکی تر مەفروزە ئەم مناڵە دەستێ بە دەستیەوە بێت نێڵی بفەوتێ دوور نەکەوێتەوە هەر کاتێ دایک و باوک مناڵیان ئاوا پەروەردە کرد ئەو کاتە ئەم مناڵە ئەبێ بە زەخیرە پارەکی کە پێشێتی دوو جارێ بێ بە زەخیرە مناڵەکەت وەلد صالحە سێ جارە بێ بە زەخیرە بۆیە ئەبێ بزانین ئەم مناڵە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ انا وکافل الیتیم کهاتین ئێمە وازانین هەموو ژیان هەر پارەیە هەموو شت هەر بە پارە پێگێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ من و ئەوەی کە هەتیو ئەگرێتە خۆی وەکو ئەو دوو پەنجە واین لە بەهشتا فەرمێت ئەو دوو پەنجەی ئاوا ڕێخست وەرە حەسکی ئاوا بی لەگەڵ پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم ئەها کورد دەڵێ موو بە بینیانەوە ناچێ ئەمە تۆ پێغەمبەری خوان صلی الله علیه وسلم لە بەهەشتا بەڵام کام کەفالەتەیە ئەو کەفالەتەیە کاڵی کاکە و پارەکەی عیدی من نەخێر باوکی من کەفالەت تەنها ئەمەندە نییە پارەکەی بە قڕگیا معاشی بۆ ببڕیتەوە ورگی تێرکەیت باشترین کەفالەت ئەوەیە کە منداڵەکە پەروەردەکەی وەکو چۆن مناڵی خۆ پەروەردەکەیت بەخەمێوە بیت ئاراستەی کەی فێری خێری کەیت دەسی بگریت عولەمایان ئەفەرموون باشترین شت ئەوەیە ان یضمه الی اولاده بیخەیتە پاڵ مناڵەکانی خۆت الله کورد دەڵێ لە مناڵەکانی خۆی جانەکەیتەوە بە یەک چاو سەیریان کەیت. بە خەمی خوێندنیەوە بیت، بە خەمی جلوبەرگیەوە بی، بە خەمی نەخۆشیەوە بی، بە خەمی قورئان و پەروەردەیەوە بی، بە خەمی مزگەوتەوە بی، بە خەمی ئەخلاق و ئادابیەوە بی، بە خەمی خێرکردنیەوە بیت. ئەبێ ئەم مناڵە دەستی پێوەی بێ. ئەگەر نا ئەم مناڵە پارەیەکی بۆ ببڕیتەوە نەزانی ئەم لە ئاوازێکە خوێنێ و تۆ لە ئاوازێکی تر، ئەم مناڵە بۆ بەرهەم نایەت. تەنها ئەم مناڵە و پێگەیاندووە، پەروەردە و کردووە کە هەموو تەیرێک و ئاژەڵێکیش بەچی خۆی ئاوا پەروەردە ئەکا تۆش نەبی خوای گەورە بۆی ئەنێرێ بەڵام گرنگ ئەوەیە چۆن دڵ و مێشکی تێرەکەی پێش ئەوەی کە ورگی تێرکەیت ئەمە پێی وتێ کەفالەت کە خوای گەورە باسی پارەی هەتیویشەکا لەگەڵیا ئەفەرمێ وەرزقوهم فیها کە ئەفەرمێ ولا تؤتوا السفهاء اموالکم التي جعل الله لکم قیاما ئەو پارەی خوای گەورە بۆ هەیەوە ڕاگیراوی کردوون ڕاوەستاوی کردوون جا فەرمێ وەرزقوهم فیها ئەو پارەیە مەدەنە دەست مناڵانێک کە نازان چۆن بەکاری هێنن بەڵام ڕزقیان بەن لەسەری یعنی چی وەرزقوهم ئەی بۆ نافەرمی وەرزقوهم منها خۆ پارەکە فەرمێ لەو پارەی نە ئەفەرمێ نەچن ئەو پارەی تەخشان و پەخشان کەن داینێن بمرێت و بەهۆی زەکات و بەهۆی سەرف کردنەوە تەواو بێ بیخەنە کار و کاسپیەکەوە بۆیان با مناڵەکانیش خۆیان هەتیوەکانیش فێری ئەمە بن وەرزقوهم فیها ئینجا لە خێرەکە بەشی مناڵەکان بن ئەڵڵا فەرمێ وەرزقوهم فیها سەیری ئەو دوو کەلیمەیە چەند جیاوازن لە خێر و خێراتی ماڵەکە کە بۆتان خستوونەتە بەرهەمهێنان و ئیستیسمار و ئیش و کارەوە لەوەی خێرەکەن جا لە خێرەکە بەشیان بن با سەرمایەکە نەڕوا بۆیە زۆر جارە بینم خەڵکێک ئەڵێ وەڵا ئەوە کەفالەت کرایە لەلایەن فڵان ڕێکخراوەوە فڵان دەوڵەمەنەوە وەڵی برام ئەمە بەشێکی کەفالەتە خوای گەورە ڕزقی حەڵاڵتان با دەستان خۆش بێ بەڵام ئەم مناڵە لە هەفتەیەکا جارێ لی نەپرسیت مانگێ جارێ بەسەری نەکەیتەوە لە جەژنەکانا دەستی نەگریت و نەیبەیت و جلی بۆ بکڕی وەکو مناڵەکانی خۆت نەیهێنیتە سەر سفرەکە و خوانەکەت نەیبەی بۆ مزگەوت فێری دەرزی نەکەی تەئکید نەبی چەند جوز قورئانی لەبەرە بەخوا ئەمە کەفالەت نییە بەخوا لەو سەرەوە نە ئەتناسێ نە منەچیش دەناسێ بۆیە هیوادارم ئەم مەفهومە لای خۆمان ڕاستکەینەوە کەواتە ئەوە کەفالەت بۆ مناڵێکی هەتیو ئەی بۆ مناڵەکەی خۆت ئەبێ مناڵەکەی خۆت حەریستر بی لەسەری چونکە مستەقبل ئەم پارەیە بۆ ئەو بەجێمێنێ باوکە بینم مەشغوڵی بە خۆشمانەوە پارە و ڕاکڕاک و وەرە و بڕۆ هەمووشی بۆ مناڵ هەمووشی بەحساب بۆ مستەقبلی مناڵ و بۆ داهاتوی مناڵ بەڵام ئەوەی کە ئیسفادەی لێ ناکات لە مناڵەکەیە نە باوک و دایکەکەیە هەمووشی هەر ڕاکات بەر ئەم مناڵە ئەبێ دەستێ بە دەستێەوە بێ بڵێ کوڕم ئاوەرە بزانم من چۆن خێرەکەم بەس بۆ ئەم ڕێیانە چکە ڕیا تۆ لەبەر دم کەسێک ئایکیت کە چاوەڕی پاداش دەباتەوە یاخود توی لا گەورە بێ مناڵ هەر دایک و باوکی لا گەورەیە لەبەر و دەستی بگرە با فێری خێرەکان پێ لە شوێنێکا تۆ تەکریمەکەی لەسەروی کە زۆرە بەخشیوە با مناڵەکەەوە بزانێ مزگەوتێک لە بەرخوا دروست کردووە با مناڵەکەەوە بزانێ خێرێکە لە بەرخوا کردووە بەڵێ ها کوڕم ئەم لەم حەیە وەرگتو ئەم شادەیە وەرگتووە ئەمە لە پاداشتی بەخشی ناوەرم گرتووە من ئەو نەم کردووە تۆش لەم دووە ئەم ڕێگەی بەر نەدەیت ئەمە پەروەردەیە خۆشەویستەکەم فێری کەیت ئەم مناڵە لە ئێسۆ فێرکی لەسەر خێر دەسی بگری بیبێتە ناو ئیشەکی خۆتەوە ئەگەر فەقیری هاو پارەیەکت دایە بە مناڵەکە بڵی بڵی ئەو پارەی بەرێ ئا وردەم هەڵنەگرتووە پارو پێیە تۆ لە دەخیلێکی خۆ بیتی ئا باو بیاتێ با فێر بێ با بزانێت شتی پێیە ئا پسکیتێکی پێیە بڵێ ئەی بۆ لەگەڵ براکانتا نایخۆیت بۆ لەگەڵ ڕفیقانتانە بەشی ناکەیت پاسکیلێکی پێ بڵێ ها ڕفیقەکە و پاسکیلی نییە یارێکە بەشی ئەویش بە بە دیاریەوە مەگری عیبە تۆ ئەمە میوانە هاتووە ئەویش بەشدارکە هەر لە خۆی فێری خێرە بێ مناڵ کە میوانی یە ئەنجایرەکانی خۆی لاشیرینە بێ بە دوایاگری لەبەر دایک و باوک ئەبێ جوان ئەمە لە مێشکی مناڵا بچەسپێنن چۆن فێری ئیش و کار و کاسبیەکەی ئەکەن بەیانی بتوانێ مۆڵ و دوکانەکەیان دوای خۆیان بەڕێوە بەرێ ئەبێ ئاوا فێری کەن کە ئەم منداڵە ئەم باوک و دایکە چۆن خێریان کردووە ئەم پارەیان چی لێ کردووە ئەگەنا لە دەستیان دەرەچێ دایک لە ماڵەوە منداڵێکی هەیە چۆن بتوانێت ئەو کوڕم لە شێ لە دەرگایە وەڵا دایە ئەوە فەقیرێکە داوای هاوکاریەکە وەرە کوڕم هاوکاری بۆ بەرە چی ئەیەوەی بەرە بزانە مناڵەکە دەسەیاتە چی دەسەیاتە خواردن دەسەیاتە پارە دەسەیاتە دەبەیە نەوت بزانە مناڵەکە چی بە زەرورە زانێ بۆ فەقیرە بڵێ خۆت شتێکی بۆ بەرە. ئەگەر نەیدۆزیەوە خۆ شتێکی بەرێ نە بڵێ بڵێ لە گیرفانی خۆت بزانە چی ئەیاتێ لە دەخیلەکەی خۆت پارەی بۆ دەرکە ئەها مناڵی لەگەڵایە بڵێ ئەی تۆ کوڕم جلی کۆنت نییە بیاندەیتێ با حەجلێکی کۆنم هەیە وەڵا خۆ ئێستش لەبەرێکم هەر جوان قەینە بیبەخشە بە مناڵەکەی چەنی پێخۆشە بێ با مناڵەکە خۆشی و زەردەخەنەی فەقیرەکە ببینێ هەر کاتێ ئەمەی بینی جازانێت اینجا فێریکە فێریکە فەقیری خۆش بێ بڵێ ئەزانی خەڵکێک هەیە لە ماڵی خۆیان ئایساکەنە ئاگر ناکەنەوە ئەزان نانیان نییە ئەزان ئیستاکێنە پیتاکی جێژنیان نییە ئەزان مناڵەکەکەی بۆ مەکتب لەگەڵ تۆیە پارەی پێنێ 250 ئەزان کە تۆچی بۆ حانوت و ئەلی بابچین بۆ حانوت شت بکڕین ئەو بۆچی نایە خۆی لێ دزێتەوە تۆ پارە و پێیە پارەکە لەگەڵ ئەوە بکە بە دوو بەشەوە خواردن بۆ بێچویتەوە ئەمە بەشی خۆتە ئەمە بەشی ڕێفیقەکەتە کە پاری پێ نییە کە دایکی خواردنی پێ نییە بۆی بکات و بۆی کا بە پریاسکە و بینێرێ لەگەڵیا ئەم بخچەیە بۆ هەردووکتانە کە لە مەکتب نانەکە و کردەوە بڵێ بۆ هەردووکمان ئەگەر جانتاکەی کۆن بوو بڵێ وەرە ئێمە ئەچین جانتایەکی تازە ئەکرین بۆ هەردووکمان دوو جانتا بکڕە با دوو خێرت دەگیر بێ مناڵەکە و فێرکە بڵێ کامی داوای هاوکاریان کرد لە مەکتب ئەو منداڵە پارەی پێ نەبوو باوکی نەبوو کەسوکاری نەبوو تۆ پارەکی بۆ بە هەرچیەکیان داوا لێ کرد تۆ دەفتەر و قەڵەمەکە قەڵەمێکی زیاتر پێ قەڵەمێکی بەرێ ڕەسیلی نەکەی ها مناڵە بێ ئاوا فێر بێ بەم ڕۆحیەتە گەورە بێ هەر کاتێ مناڵ بەم شێوەیە مێشکی کرایەوە ئەو کاتە لە ئێستەوە فێری سەدەقە ئەبێ فێری پیاوەتیە بێ فێری گەورەیە بێ فێری ئەوە بێ کە گەورە بوو عاقیبەت خێر بێ حتا سەر مەرگ ئەم دەستی هەر کراوە بێ هەر بیبەخشێ بەڵام فێرە نەکردبێ هەر بڵێ ئەمی خۆتە بە زیوە بیخۆ بچۆ سوچێکەوە بەشی کەس نەی پارە و نەدزن پارە بۆ کە سەرف نەکەی ئەو مناڵە هەروا دەرەچێ بۆیە فێری کە کە خەڵکێکی ئاوا ئەژین و ئەجر و پاداشتی تۆ چەند گەورەیە لەسەرەوەی کە هاوکاری فەقیرەکی تۆ بە فەقیرەکەی ئەدەی بەڵام چاوەڕێی چی بە چاوەڕێ بی لەو سەر خوای گەورە لە بەهەشتا پاداشتەیاتەوە ئینجا بێ لەسەر ئەو حەڵوایی تۆ خوای گەورە لە قیامەتا چەند حەڵوا باتێ لەسەر ئەو خێری تۆ خوای گەورە چی بۆ ئامادە کردبیت فێری کە فێری کە با هەموو جارێ وا بکات کە ئەوەی کە پێیەتی ئەوەی کە هەیەتی بەشداری مناڵی پێ بکات بۆیە خۆشەویستم زەرورە منداڵەکانمان لەسەر ئەمە ڕابێنین هەر کاتێک چەند علاگەیەکمان بۆ هاتەوە چەند زەرفێکمان بۆ هاتەوە بڵین ئادی ئەو میوەیە بەرە بۆ دراوسێکەمان ئەوانیش بەخوا لەوە چە هەفتەیە بێ میوەیان نەخواردبێ ئەو نیوە گۆشتە بەرە بۆ ئەوان ئەمە بەشی ئێمە ئەکا ئەو خواردنیان بۆ بەرە مناڵەکە فێری ئەوە بکە با بچێت ئەی خواردنەکە زیاد بوو لەسەر سفرەکە زیاد بوو ئەجا زین چی لەکی ئەی بە پشیلەکانی بە دەرگا ئەیبی بۆ تیرەکان ئەیبی بۆ مریشکەکان نایەڵی خەسار بێ ئەم مناڵە فێری ئەوە ئەکەیت لەبەرەوە بەردەوام دەسێ پێوەیەتی بە دەستی خۆشی مناڵەکە فێرێکی کەشتەکان بگەیەنێ وای لەکەیت کە مناڵ لەگەڵ ئەم خێرەیا ڕابێت ئەگەر مناڵمان لەسەر ئەم خێرە ڕانەهێنا بەیانی تووشی گەورەترین کێشە ئەبین ئەها خوای گەورە فەرمێ إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحین کاتی خۆی پیاوێکی دەوڵەمەند هەبوو باخ و باخاتێکی گەورەی هەبوو کە خوای گەورە بە بەهەشت ناوێ بە بە جەنە ناوێ بە فەرمێ باخێ بوو لە یەمەن ئیتر حتا چاو حەسکا جوان بوو و بەروبوومەکەی بەلەزەت بوو کە هەموو خەڵک تامەزرۆی بوو ئەم باوکە ئەوەی کە دەستێکە لەو باخە ئەیدا بە ماڵ و مناڵ سەرفێ کرد ئەوەی کە ئەمایەوە ئەیکرد بە خێر و خێرات و دابەشە کرد بەسەر فەقیرە کە ئەم باوکە مرد پێنج کوڕی لە دوا بەجێما کوڕەکان وتیان بەخوا باوکمان خوا عەفیکە پیر بوو خەڵەفا بوو ئەم هەموو پارە جوانەیە کردە دەستی فەقیرەوە پارێ بوو بۆ خۆمان نەبێ ئەو باخە بەروبوومەکەی بۆ هی خۆمان نەبێ سنوقی لێ پڕکەین و کۆنتینەری لێ پڕکەین و بیبینە عەلوە و لێی بفرۆشین و لێی دەوڵەمەند بین کوڕە وەسەتەکەیان وتی کوڕە ئاقڵەکەیان داناکەیان وتی کورە ئەم ڕسقەی فەقیرە با لە خۆمانی تێک نەین باوکم بۆی بەجێ هێشتوین با بەردەوام بین لەسەر خێرەکەی باوکمان با خوای گەورەی لەمان نەگرێتەوە خەڵی زۆر عەزێتی براکەشیان نا. وتیان ئەمشەو پێش ئەوەی کە دنیا سپێدە با ئەگەینە باخەکە و نایەڵین فەقیر فریامان بکەوێت دەرگا نەکەنەوە فەقیر دەرگای لێگرتبین و بێت ئیشەکەمان لێ تێک بە پێش ڕووناکی خۆمانەکەینە باخەکەی دایەخەین و خەریکی چینەوەی بەرهەمەکانە بین ئەلا يدخلنها اليوم عليكم مسكين شەو بۆ خەیاڵەوە خەوتن کە بەیانی هەستان بچن باخەکەیان بڕنن ئەوە بوو فطاف عليها طائف من ربك وهم نائمون ئەو لە شیرینین خەوایە خوای گەورە یەک بەڵای بۆ نارد یەک ئاگر و ئافاتی بۆ نارد فأصبحت كالصريم لەگەڵ شەوەکەیا جیاد ناکردەوە بوو بە تاریکستان هەمووی بوو بە قەرەبروت هیچی نەما ئینجا بەیانی فتنادوا مصبحین فڵان کەس وەرە دەرەوە با بڕۆین فریاکەوین وهم يتخافتون فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم بێدەنگ کەس پێمان نەزانێ فەقیر نەمانگرێ نازانێ بۆ سەر باخێکی وێرانە ئەچێ کە گەیشتە سەر باخەکە قالوا إنا لضالون ئەمە باخەکەی ئێمە نییە ڕێتان لێ هەڵە بوو بەم شەوە بل نحن محرومون بەرە والله ئەوە ئەوە هەموو علاماتەکان باخی خۆمانە ئێمە ئیسمان خەڵک بێبەشکین بەڵام خۆمان بێبەش بووین قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا کەواتە ئەمە مسلمان بوون ئەمانە ئەوزای کافر بوون کافر نەبوون بەڵام ویستیان ئەمە بەس بۆ خۆیان بیخۆن بەس بۆ خۆیان دەرگای زەکاتەکە داخەن و خەڵک ئیترک دەرگایان پێ نەگرێ کەس نەچێ داوای یارمەتی و داوای پریاسکە و داوای بخچە و داوای بەشە خۆراکیان لێ بکە ویستیان بە تەنیا بیخۆن پێیان نەخورا پاروو بە تەنیا قوت نادرێ ئەوە بوو گەڕانەوە بۆ لای خوای گەورە فەرمی عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون ئەوە گەڕاینەوە بۆ لای خوای گەورە مێ خوای گەورە لە باخەکەی جارانی چاکتر دانەوە چکە تۆ بەیان کرد زۆرمان بینیوە ئاوایە بە تەنیا خواردن بخوا پێی ناخورێ بینیوتانە من کابرای فلاسی کرد چەند باسانی وەڵا کابرا هیچی نەما وەڵا کابرایە بۆ خۆی لەگەڵ زەرامێکا پاری یایە وەڵا گسکی لێیە وەڵا سفری کرد وەڵا هەموو ئیشەکەی سووتا ئەزان پەنا بگرن بەخوا لەمە ناڵی خوا نەخواستە ئەمە دەرەنجامی تاوانە بەڵام ئەگامان لە فەقیر بێ ئەگامان لەو خەڵکە بێ مناڵی واش پەروەردەکەین وەکو مناڵە وەسەتەکە بۆ ئەوەی کە مردین نەڵین باوکمان خەڵەفا بوو مناڵ ئەم نەزرەی بۆ دروست بوو ئەمە گەورەترین خەلەل دروست دەکات ئەو خێری کە تۆ کردوتە لە باو باپیرانتەوە ئەو مناڵە ڕێک ئاوا قەتعێکات ڕێک ئەڵێ باوکم خێری بۆ خۆی کرد من خێر ناکەم بۆ چکە ڕانە هاتووە ئەبوایە فێرت کردایە ئەبوایە دەستی کردایە بۆ باخەکە و لە باخەکەیا ئەم مناڵە فێری خێر و فێری بەخشین بواە گەنا گەورەترین کێشە ئا لێرە نەیا باجەکەی ئەدەین کەواتە بەڕێزەکان مستەقبل بریتە لە ئاخر خێری هەموومان ڕۆژێکە بێ خۆمان و مناڵەکانیشەوە ئەگەینە ئەم مستەقبلە ئەگەینە ئەم لەحزەی کە دنیا بەجێڵین کەواتە مستەقبل ئەوەیە کە تۆ ئەخیری دنیا پانۆرامای فلیمەکەی ژیانت کە بە مێشکدا دێتەوە چۆن دنیا بەجێڵ و ماڵاواییەکیت منداڵەکەت چۆن بەجێڵێ ئەمە مستەقبلە مستەقبل ئەوەیە کە لە دوو چاوەڕێت دەکات مستەقبل ئەوەیە کە لە بەهشتایە شتێکی نەبراوە ئەگەر نا دنیا هەرچی هەوڵی بۆ بیت هەر ئەمەیە کە ئیبینیت هەر ئەوەیە کە هەر ڕائەکەیت و نایگەیتێ مستەقبلیش هەر لە پێشتەوەیە پێشیشت بەهشت و جەهەنەمە خوای گەورە پەنامان با بۆیە ئەلا ئەی پیری ئاخر شەڕ ئەلا ئەی پیری ئاخر شەڕ ڕەئیسی قەوم و سەرخێڵی هەتا کەی غافڵ و مەستی لەسەر تەخت و قەراوێڵی شەوی گەنجی نەما هەستە شەوی گەنجی نەما هەڵسە لە خەو سەیری کە ئاوێنە ئەڵێ ئەی پیری نازیرەک هەتا کەی خوی جاحێڵی ئەجەل ئامادەیە ئەجەل ئامادەیە بۆ تەخت و تاراجە چ ئەقڵێکە خەریکی گردوگۆی ماڵی سبەی بۆ خەڵکی جێ دێڵی. هەتا ماوی هەتا ماوی عیلاجی ڕێگەی توێشوی قیامەت کە چ لازم ماڵ و مڵکت بۆ کوڕی ئەحمەق بەجێ بێڵی شەوێ پیری وتی شەوێ پیری وتی سابر جەوانی بێ وەفا ڕۆیی وتم تۆش ئاخری عومرم ئەبێ ڕۆژێ بەجێم بێڵی سلام علیکم ورحمة اللە وبرکاته.